قساکەین لەسەر ئەوەی کە تۆ چ نیشانەیەکت تیا بێت ئەتوانی بڵێی کە کەسێکم خاوەن متمانە بەخۆی و ئەگەر بینیت کۆمەڵێک خەلەل هەیە ئەبێت کۆمەڵێک ڕاهێنان بکەی بۆ ئەوەی کە ئەم بابەتە لە خۆتا بەهێزتر بکەی ئەگەر ئێمە متمانە بەخۆیمان هەبێت quality ژیانمان چۆن ئەگۆڕێت زۆر جار لەوانەیە ئەچینە دەرەوە ئەمانەوێت شتێ بکڕین بۆ نمونە جووتێ پێڵاو دە جار پرسیار لەو کەساکەین کە لەگەڵمانایە هەر ئەڵێن ئەمە باشە ئەمە باشە بڵێی ئەمە جوان بێ لە کۆتاییشا یا بە دڵی ئەوەی کڕین ئەڕۆینەوە یان ئەوەی کە شەو ئەگەر بە دڵی خۆمان کڕیبێتمان هەر بە بەردەوام ئەڵێین جوانە بڵێی جوان بێ بەیانی ئەچم ئەیگۆڕمەوە. ئایا بەڕاستی ئەمەی کە ئێمە توانای بڕیاردانمان نییە پەیوەندی هەر بە متمانە بەخۆ نەبوونەکەمانەوە هەیە؟ کەواتە ئێمە ئەمانەوێت لە کۆتایی ئەم تەوەرەیا گفتگۆ لەسەر ئەوە بکەین کە ڕاهێنانەکان، تەکنیکەکان چیە بۆ ئەوەی کە بتوانین بڕوا بەخۆیی لە خۆمانا بەهێز بکەین. کاتە لەگەڵمان بن لەم تەوەرە چونکە بە میواندارەتی زۆر بەڕێز پشتیوان جەمال ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی لەسەر ئەم تەوەرە زیاتر گفتوگۆ بکەین. کاک پشتیوان سڵاوت لێبێت زۆر بەخێر بێی. سڵاو لە بەخێر بێی بەڕێزیشتان مامۆستا زۆر سوپاس بەیانی باش مەمنون بەخێر سوپاس بێی بۆ ئێوەش سەرچاو. بەیانیتان باش. کاک پشتیوان بە چیا بزانین متمانە بەخۆیمان تیایە یا بەهێزین لەم ڕووەوە؟ هەر با بە پێناسەیەک دەست پێ بکەین پێم وابێ زیاتر ڕوونەبێتەوە بابەتەکە بۆمان. زۆر سوپاس بۆ میواندارەکەتان سەحەر خان زۆر کاک بەخێر بەخێر بێیت. سەرکۆ. تەبعەن متمانە بەخۆبوون ئەگەر بمانەوێت پێناسەی بکەین بریتیە لەوەی کە مرۆڤ کاتێک کە بڕیارێک ئەدات زۆر دڵنیایە لەو بڕیارانەی خۆی کە ئەیدا لە ژیانا بێ ئەوەی کە کەسێکی تر بڕیاری بۆ بات. دەروونناسەکان بە عام پێناسەیان کردووە ئەڵێن متمانە بەخۆبوون ئەوەیە کە ئینسان پارێزگاری لە کەسایەتی خۆی ئەکات و ئازاری خۆی نادات، جەستەی خۆی نادات. چونکە پێچەوانەی متمانە بەخۆبوون ئەو کەسانەن کە لاوازن لە بڕیاردانا و بەردەوام ئازاری جەستەی خۆیان بە چی ئەدەن؟ بەوەی کە خاوەنی بڕیار نین، دایمە بیر لەوە کاتەوە من کەسێکی لاوازم ئەبێ فڵان کەس بڕیارم بۆ بات، بۆیە بەو شێوەیە پێناسەیان کردووە کە ئەو کەسەی متمانەی بەخۆی هەیە ئەوەیە کە بەردەوام چییە؟ موراعاتی جەستەی خۆی ئەکات لە بیرکردنەوەکانا. ئەگەر بینە سەر مەوزوعی ئەوەی کە مرۆڤ چۆن بتوانێت متمانە بەخۆبوون لە خۆیا دروست بکات یاخود متمانە بەخۆبوون لە خۆیا زیاد بکات، یەکێک لەو هەنگاوانەی کە مرۆڤ وای لێ ئەکات متمانەی بە خۆی هەبێت بریتیە لە پلاندانان. بەڵێ. یانی ئەگەر بیێنینە بەر چاوی خۆمان قوتابیەک کاتێک کە بۆ ڕۆژی داهاتوو ئەچێتە تاقیکردنەوە ئەگەر پلانی بۆ خۆی دانەنابێت سەعی باشی نەکردبێت کە ئەڕوات بۆ تاقیکردنەوە ترسێک لە ناو دڵیا دروست ئەبێت سەیرەکەی ئەم ترسە وای لێکات متمانەی بە خۆی نییە نەبوونی پلانەکە وای لێکات کە نمرەیەکی باش نەهێنێت بکەوێت لەو تاقیکردنەوەیە یا هەر لە ژیانی خۆمانە کاتێک کە سەحەر خان باسی ئەوەی کرد تۆ پلانی ئەوە دائەنیت کە بڕۆیت بۆ مارکێت بۆ شوێنێک شتێک بکڕیت کەسێک لەگەڵ خۆتا ئەبیت هاوکارت بێت ئەگەر خۆت متمانەت بە خۆت هەبێت پلانت دانابێ ئەو شتە بایی چەنە پارەکەیت پێ بێت و هەڵبژاردبێت کە خۆت حەزت لێتی مهما کان کە چوویتە شوێنەکە کەسێکی تر قسەت بۆ بکا ئەمە بە کەڵک نایە گرانە ئەمانە کاریگەری نابێ بۆ سەر تۆ چونکە تۆ پلانی خۆت داناوە کە ئەم شتە بکڕیت و ببێت ببی بە خاوەنی ئەوە. زۆر باشە کەواتە چۆن متمانە بەخۆبوون دروست دەبێت؟ یەکێک لە خاڵەکان وەکو باسم کرد پلان دانان دووهەمیان مرۆڤ بەردەوام هەوڵبات ئەو کارانەی کە ئەیکات پێش ئەوە بیری لێ بکاتەوە یانی بە ئەرێنیانە بیری لێ بکاتەوە بە نەرێنیانە نا یانی بەردەوام کەسێکی سلبی نەبێت ئیجابی بێت زۆر کەس هەیە خاڵی بەهێز و لاوازی خۆی نازانێت یانی خودی خۆی ناناسێ خاڵی بەهێز و لاوازی خۆی نازانێت بۆیە ئەگەر تۆ زانیت لە چ شتێکا بەهێزیت خاڵە بەهێزەکانی خۆتت زانی دڵنیابە بەردەوام کەسێکی متمانەت بە خۆت هەیە. یانی یەکێ لە تەکنیکەکان ئەوەیە ئێمە یەکێک لە دابنیشین ئەمانە تەکنیکەکان ئەوەیە کە تۆ بدۆزینەوە. خاڵی لاواز و بەهێزی خۆت بزانی کە خاڵە لاوازەکانی خۆتت زانی دەری ناخەی بۆ خەڵک یان کە کاری خاڵە لەسەر بەهێزەکانی ئەکەی. خۆتت زانی لە چیا بەهێزی بەردەوام بەکاری ئەیەنیت و بەرەو بەهێزتریشی ئەبەیت. کەواتە ئەم تەکنیکانە لە چ تەمەنێکەوە دەست پێکات؟ ئاساییە ئەتوانی لەو تەمەنەی کە ئینسان مافی کرد فامی کردەوە بتوانێت بەکاری بێنێت یانی لە مەرحەلەی ئەتوانم بڵێم قۆناغی ناوەندی بەرەو سەرەوە، لە ئامادەیی، لە زانکۆ، تەمەن بۆی دیاریکراو نییە. کەسانێک هەن بۆ نموونە یانی لەوانەیە تەمەنێکی زۆریان هەبێت، لە چلەکان و پەنجاکانیشا بن بەڵام تا ئێستا متمانەیان بە خۆیان نییە. باسی خوێندکارت کرد، ئەگەر ئێمە لە مناڵییەوە ئەم متمانەیە لای خوێندکار دروست کەین بۆ قۆناخەکانی تری تەمەنی ئەمە زیاتر دەوڵەمەند نابێت تیایا؟ بە دڵنیاییەوە کاک سەرکۆ، ئیستا لە وڵاتە ئەوروپیەکان بە تایبەتی لە یابانا یەکێک لەو شتانەی کە کاری لەسەر ئەکەن لەسەر مناڵ هەر لە مەرحەلەی سەرەتاییەوە فێری ئەوەی ئەکەن متمانەی بە خۆی هەبێت یانی ئیشەکانی خۆی خۆی بیکات. یانی ئێمە ئەگەر دایک و باوک لە کاتی منداڵیە مناڵێک بۆ نمونە توانای خۆگۆڕینی نییە ماوەیەک فێری بکە کە جلەکانی خۆی چۆن ئەگۆڕێ بەڵام ئیتر ئەگەر بەردەوام تۆ جلیت بۆ دانا و ئەمە بکە و جانتاکەی بۆ ئەگۆڕیت و کتێبەکانی بۆ ئەکەیتە ناوی جەدۆلی بۆ جێ ئەکەیتەوە ئەم مناڵە وای لێت کە گەورەش بوو هەر وا ئەبێت. کەواتە لە سەرەتای دەستپێکردنی ئەوەی ئینسان متمانەی بۆ دروست بووبێت لە سەرەتای مناڵیەوە توانی بڵێین دەست پێ ئەکات. بەڵام کەسایەتیەکان جیاوازن. کەسایەتی تا کەسایەتی جیاوازە. یانی بۆ نموونە ئەگەر بێینە سەر جۆری کەسایەتیەکان ئەو کەسانەی کە عەقڵانین یا واتە یانی بیرمەندن زیاتر بە عەقڵ بیر ئەکەنەوە، سۆزدار نین، سۆز بەسەریانا زاڵ نییە، کەسانێکن زۆرتر متمانەیان بە خۆیان هەیە. یەعنی کاتێک کە ئەیەوێ بڕیارێک بات، عەقڵانیەکان بەو شێوەیەن، پێش ئەوەی بڕیارێک بات لە ژیانیا، شتێک ئەکڕێت، سەفەرێک ئەکات، خوێندنێکە، هەر بڕیارێک بێت، زۆر بە جوانی بیری لێ ئەکاتەوە و پلانی تەواوەتی بۆ دائەنێت، خاڵی لاواز و بەهێزەکانی دیاریەکات، ڕێگرێکان ئەهێنێتە بەردەمی خۆی بۆ ئەوەی کە بتوانێت ڕێگرێک لە ڕێگرەکان هاتە بەردەمی بەسەریا زاڵ ببێت، ئەبینیت لە چیە بێت زۆر سەرکەوتووە بێت و متمانەی بەخۆی هەیە مەهماکان قسەی بۆ بکرێت، مەهماکان ژینگە یانی یەکێکە لەو هۆکارانەی کە کار ئەکاتە سەر مرۆڤ بۆ مەوزوعی متمانە بەخۆبوون. چواردەورەکەی لە کەسوکار بێت، لە هاوڕێ بێت، لە برادەر هەر کەسێک بێت بیەوێت کاریگەری بکاتە سەر ئەو بڕیارەی پێی بگۆڕێت نایگۆڕێت. بۆ؟ چونکە بیرمەندانە یانی بە تەواوەتی بیری لێکردۆتەوە و زیان و سوود و هەموو شتێکی داناوە. باش ئەمە بۆ کەسی بیرمەند بۆ کەسی وایە بیرمەند. بۆ کەسانی تر کەسایەتیەکانی تر کەسە چۆنە؟ سۆزدارەکان کەسانێکن بە داخەوە ئەتوانین بڵێین زۆر لە متمانە بەخۆبوونا زۆر لاوازن بۆچی چونکە دایمە بڕیارەکانیان بە عەتفە یانی کاتێک کە بڕیارێک ئەدات بۆ نمونە جلێکی جوان بکات جلێک ئەکات بڕیاری ئەم جلە بکڕێت کاتێک کە لەگەڵ هاوڕێیەکی خۆیا ئەڕوات بەس ئەوەندە پێی بڵێت بڵێ ئەم جلە کە تاقی ئەکاتەوە وەڵاهی جوان نییە ناشرینە یانی یەکسەر ئاساییە بەلایەوە کە جلەکە دابکەنێتەوە و نەیکڕێت. بۆ؟ چونکە حاڵ حەز ناکات دڵی هاوڕێکەی بشکێنێت. پێی عەیبە ئەگەر پێی بڵێت بڵێ من خۆم بە دڵمە. بۆ ئەبینیت یەعنی ئەو کەسانەی کە لاوازن لە بڕیاردانا، لە متمانە بەخۆبوونا زیاتر کەسە عاتیفیەکانن، کەسە سۆزدارەکانن. باشە زۆر کات ئێمە بە تایبەتی ئەگەر بیبەستینەوە بە لایەنە کۆمەڵایەتیەکەی خۆمان و ئێمە کۆمەڵگایەکین یانی میللەتێکین زۆر کۆمەڵایەتین زۆر تێکەڵین بە لەناو یەکا بڕیاردانەکانمان زۆر جار بە پرسە یاخود بە تێکەڵ بوونە یانی من و کاک پشتیوان هاوڕێیەکین لەسەر ئەوەی کە من کارێکم لەگەڵ کاک پشتیوانا بێ بەو ئەقڵانیە لەگەڵیا مامەڵە بکەم کە لایەنەکانی تری کۆمەڵگا بەوەلانێم ئیتر تۆ لە ڕەفاقەت دوورخەمەوە ئەمە ئەکەوێتە سەر ئەوەی کە ئیتر من بەس بۆ بابەتێک کۆمەڵە شتی کە لەگەڵ تۆیا لە دەست بەم، ئەمە وەکو نمونەیەک باسم کرد، کەواتە ئەمە متمانەیەکی دروستە یاخو ئەتوانین ئێمە عاتفەکەش و عەقڵەکەش بەیەکەوە هاوکاری یەک بن بۆی کە بڕیارێکی دروست بەین؟ خۆی باشترین شت ئەوەیە کە مرۆڤ بتوانێت لە هەموو ژیانی هاوسەنگی بەکار بێنێت، هاوسەنگی بەکار بێنێت. هاوسەنگی لە بڕیاردانە، هاوسەنگی لە سۆزدارییە، لە هەموو کارەکانیا. یانی کە حاڵەتێکی ئاواش دێتە پێشەوە تۆ بڕیارێکت داوە توانیت بە شێوازێکی هەر عەقڵانی و سۆزدارانەش لەگەڵیا تێیگەیەنیت کە ئەم بڕیارەی تۆ یاوتە پەیوەندی بە ژیانی تۆوە هەیە، ئاساییە ئەگەر تۆ ژیانی خۆت بێت منیش ئەتوانم تەدەخول لە ژیانی تۆیا نەکەم و بڕیارێک بەیت لە بڕیاری خۆتا سەربەست و ئازاد بیت یانی بە شێوازێک بۆی ڕوون بکەیتەوە بەڵام بیرمان نەچێت خاڵێک لەو خاڵانەی کە زیاتر متمانە بۆ مرۆڤەکان دروست ئەکات یانی ئەبێتە هۆکاری ئەوەی کە متمانەت بۆ زیاد بکات بەردەوام بی لەسەر کارەکانی خۆت ئەوەیە کە لە ڕابردووە سەیری کارەکانی خۆت بکەیت یانی بەردەوام ڕۆژانە بۆ نمونە جەنابتان بەڕێزتان ئێوە لێرە وەکو پێشکەشکارێک بۆ ئەم بەرنامەیە کۆمەڵێک بەرنامە چەندین ساڵ بەرنامە پێشکەش ئەکەن لە کەناڵە بەڕێزەکەی کوردسات بۆ ئەوەی کە ئەم متمانە بەخۆبوونەت بەرەو زیادبوون بڕوات کەسانێک هەیە لەوانەیە پێت بڵێ سەحەر خان وەڵا ئەزانی تۆ بەرنامەکانت هەمووی دووبارەیە. یانی ئا لێرەیا خاڵێک وای لێ ئەکات ئەگەر سەحەر خان کەسێک نەبێت متمانەی زۆر بە خۆی نەبێت وای لێ بکات بۆ بەیانی کە یەت بۆ ئێرە سەرکەوتوو نابێت لە بەرنامەکەیا بۆ ئەو قسەیە کاریگەری تێ ئەکات سۆزدارێکەش بەسەریا زاڵ ئەبێ ئەوەنەی تر ئەڵێ کەواتە من ئەبێ چی بکەم بۆ ئەوەی کە سەرکەوتوو بی بەردەوام تۆ متابەعەی ئیشەکانی خۆت بکە کە لە ڕابردووا کردووتە وات لێ ئەکات متمانەت زیات بێ بۆ خۆت بە پێچەوانەوە سەیرەکەی من ئەمەم کردووە ئەم ئەم بەرنامەیەم کردووە زۆر سەرکەوتوو بووە چەند چەند بینەری هەبوو ئەوەندە بینەری هەبووە کەواتە من سەرکەوتوو بووم کەواتە ئەم قسەیە کاریگەریت تێ ناکات ئەوە بەردەوام یانی ئێمە خۆمان وەکو ڕاهێنان وەکو ڕاهێنەریش بەردەوام شتێکمان هەیە فێری فێرخوازەکانمانی ئەکەین ئەڵێین ئەگەر ئەتەوێت بەردەوام سەرکەوتوو بیت و پلان بۆ خۆت دابنیت ئەرشیفێک بۆ خۆت دروست بکە وێنەی ئەو ئەو خولانەی کە ئەیلێیتەوە وێنەی ئەو کار و ئەنجامانەی کە ئەیکەیت بە وێنە هەت بێت یانی فەیسبووکەکە خۆی بۆ خۆی ئەلبومێکە بۆ مرۆڤ بەردەوام سەیری بکەرەوە بزانە لە ڕابردووە چیت کردووە هانت ئەدات. کاک پشتیوان هەر لەسەر ئەم بابەتە کە جەنابت باست کرد ئەوەی کە بۆ نموونە هەنێک جار بۆچوونی نەرێنی یان ڕەخنەی کەسانی دیکە واکات متمانە لەم کەسانەیا کە ئەگەر خۆیان سۆزداری و عاتفی بن زوو دائەبەزێ من دقەتم داوە ئەمانە زۆر جار کەسێکی نزیکیان هەیە دڵسۆزێکیان هەیە لەم کاتانەیا ڕێک بۆچوونی ئەو وەرەگرن بەڕاستی بڵێی من وابم یەعنی ئەگەر ئەو بڵێ تۆ وانیت هەمیسان وەک خۆی لێ دێتەوە بەهێز ئەبێتەوە بەڵام بڵێ ئا ئا وایت تێکەشکێ لەگەڵی ئەوەی کە تۆ کەسێکی لەم جۆرەت هەبێ لە ژیانتا متمانەت هەبێ کە دڵسۆزتە بەڕاستی باشە یان نا هەر ئەبێ پشەستوور بێ بە خۆی. خۆی بەردەوام مرۆڤ لە دوای خوای گەورە بەردەوام یانی ئینسان پشت بە خۆی ببەستێت باشترین هەنگاوە بۆ سەرکەوتن لە ژیانیا بەڵام چواردەوریش دایمە مرۆڤ ناتوانێت بە یەک دەست چەپڵە لێ نادرێت ڕاستە. واتە بەردەوام پێویستت بە هاوکاری بەرامبەرەکانتە بەردەوام پێویستت بە ڕاوێژکاریە بەس بە مەرجێک لەگەڵ کەسە نەرێنێکانە کە ڕاوێژ ئەکەیت ڕاوێژ بکە بە کەسێک کە لە خۆت سەرکەوتووترە ڕاوێژ بکە بە کەسێک کە خۆت ئەزانی کەسێکی ئەرێنیە. ئەوە کێیە کە پرسی پێ ئەکەی؟ کێیە کە پرسی پێ ئەکەی بەڵام کە تۆ ئەڕۆیت لە کەسێک ئەپرسیت بۆ نمونە خۆی خاوە دەرچووی زانکۆیە چەند ساڵە لە زانکۆ دەرچووە بەدوای هیچ کارێکا نەگەڕاوە دایمە دەست لە دایک و باوکی پان ئەکاتەوە پارەیان لێوەرئەگرێ تۆ بڕۆی پرسیاری لێ بکەی ئەرێ چ ئیشێک باشە من بیکەم لە دوای دەرچوونم لە زانکۆ چی وەڵامێک تەیاتەوە هیچ وەڵامێکی پێ نیە چونکە لە شتەکە لە خۆیا بوونی نییە یا لەوانەیە وەڵامێکت باتەوە بە نەرێنیانە بێ وا لێ بکا کوڕە بابە ئیشکردنی چی و شتی چی ئەم وڵاتە کەی وایە وەرە با سەری خۆمان هەڵگرین یان ڕێگایەکی خراپت پیشان ئەیا بۆ لە ئەسڵا لە بنەڕەتا خۆی نەیتوانیە ئەو کارە بکا بۆیە لە ڕاوێژکردنا بەردەوام ئینسان دوای ئەوەی کە لە خوای گەورە پشتی پێ بەستێ و پشت بە خۆی ئەبەستێ پشت بە کەسانێک ببەستێت کە بزانێت شایەنی ئەوەن ڕاوێژیان پێ بکات یانی لە خۆی سەرکەوتووتر بن زاناتر بن داناتر بن و بەردەوام کە ئەو قسەیەشی بۆ کرد چونکە لێرەیە قەوسێک جاری وا هەیە تۆ پرسیار لە کەسێک ئەکەیت یانی لە بوار لە یەک بوارا ئیش ئەکەن ئەو لە تۆ سەرکەوتووترە ئەبێ مۆراعاتی ئەوە بکەی ئەو کەسە کە پرسیارەکەی لێ ئەکەیت کە وەڵامەکەت ئەداتەوە وەڵامەکەت ئەداتەوە لە بەغیلی و حەسوودیا نەبێت ڕاوێژەکەی چونکە جاری وا هەیە تۆ ئەو لە تۆ سەرکەوتووترە نایەوێت لە تۆ سەر تۆ لەو سەرکەوتووتر بیت لەوانەیە ڕێگەیەت پیشان بات ڕاوێژێکی پێ ئەکەی ڕێگەیەت پیشان بات بۆ تۆ نەگونجێت بۆیە ئەگەر خۆت قەناعەتت بە ڕاوێژەکەی ئەو نەبوو زانیت شتێکی سەرکەوتووتر هەیە ئەوەیان بکە کە خۆت قەناعەتت پێی هەیە کە لەوانەیە ئەو ڕاوێژەی کە لەویا کردووتە خوا نەخواستە بە لاڕێدانێکا بتبات بۆیە ئەبێ ئاگاداری ئەوەش بیت. زۆر کات کە سەرنجیش ئەیەین ئەو کەسانەی کە هەر کەسانی داهێنەر و متمانە بە خۆبوونیان لا دروست بووە کەسانێک بوون کە بەرز و نزمیەکانی ژیانیان بینیوە مەینەتیەکانیان بینیوە ناخۆشیەکانیان بینیوە یانی بە دڵنیاییەوە. زۆر لە داهێنەرە جیهانیەکان لە هەر بوارێکا بووبێت دایمە گەڕێیتەوە بۆ مناڵی چۆن دەهاتووە هاتووە لەوانەیە لە کۆمەڵێ ناخۆشی ژیانەوە دەستی پێکردبێ بەڵام ئەم متمانە بەخۆبوونە لای ئەوان نەبۆتە ئەوەی کە ئیتر لە شوێنێکا بۆستێ بڵێ مە لوتکەیە ئیتر من کەسێکم کەس ناتوانێ ئاستی من تێپەڕکا نمونەشمان هەیە یانی یەکێ لەو کەسە بیرمەندان یانی کەسە نوسەرە بەناوبانگانەی ولیام شکسپیر لەگەڵ ئەو هەموو شاکارە جوانەی کە هەیەتی کە پرسیاریان لێکردوە توێتی وەکو وایە دەرزیەکم کردبێتە ناو دەریایەکەوە چەند گرنگە ئەوەی کە لای من دروست ئەبێ پێڵێن متمانە وام لێ نەکا لە خاڵێکا بموەستێنێ، وام لێ بکا هەمیشە ئەو قادرمەیەم لە بەردەما بێ کە نازانم کۆتایەکەی کوێیە، بەردەوام هەنگاوی باشتر بنێم. ئەمە چەند گرنگە؟ کاک سەرکۆ تۆ بابەتێکت وروژاند زۆر جوانە دەست خۆش جیاوازی لە نێوان متمانە بەخۆبوون و غرور بەڵێ. لە خۆبایی بوون هەندێک کەس هەیە بەرەو سەرکەوتن ئەڕوات بەرەو پلەی سەرکەوتن ئەڕوات بەڵام لە ڕێگای سەرکەوتنە بەرەو غرور ئەڕوات بەرەو لەخۆبایی ئەڕوات سەیرەکەیت هەر خۆی بە بۆی جیاوازیەکە بزانین یانی کەسانێک هەن متمانەیان بە خۆیان هەیە تۆ لەوانەیە قسەی لەگەڵا بکەیت باوەڕی بە قسەکەی تۆ نەبێت تۆ بڵێی ئەمە زۆر لە خۆبایی بووە زۆر خۆی بە شت ئەزانێ بۆ باوەڕ بە من ناکات یا ئەمە ناکات چونکە خۆی قەناعەتی بە ئیشەکەی خۆی وەکو باسم کرد بیرمەندەکان زیاتر بڕیاری یاوە زۆر جوان بیری لێ کردەوە ئینجا بڕیاری یاوە بۆیە ئەوەی تۆ بۆی باس ئەکەیت یانی بەلایە بەلایە وەکو هەوایەک وایە ئەڕوات گوێی پێ نادات لەبەرئەوە کاتێک کە بەرەو سەرکەوتن ئەڕۆیت دە دڵنیاییەوە کۆمەڵێ ڕێگر یەتە بەردەمشت یەک لەوانە لە بابەتی لەخۆبایی بوونە ئەگەر خوا نەخواستە ئینسان لە خۆی بایی ببێت جیای نەکاتەوە لەگەڵ متمانە بەخۆبوونەکە تێکەڵی بکات لە نیوەی پلەی سەرکەوتنا خەڵک لێی دوور ئەکەوێتەوە، خەڵک لێی بێزارە بە تەنیا ئەمێنێتەوە، بۆیە لە پلەی سەرکەوتنا نامێنێت و وردە وردە ئەگەڕێتە دواوە. لەبەر ئەوە بەردەوام مرۆڤ تا بڕوات بەرەو سەرکەوتن زیاتر خۆی بە چی ئەزانێت؟ خۆی بە نەزان ئەزانێت. خۆی بەوە ئەزانێت کە هێشتا فێری هیچ نەبووە، چونکە فێری زیاتر ئەبێت. چەند شتێکی تازە تازەی بۆ دەرئەکەوێت ئەڵێ هێشتا من هیچ نازانم با هەوڵ بەم بەڵام مرۆڤەکەی کە لە خۆی بایی بووە تۆزێ فێری شت ئەبێت فێرەکەی پۆز لێ ئەیات یا خوا نەخواستە ئەوانەی کە فێریان کردووە لەوە پێش چۆنەڵێی هینێکیان هەبووە فەزڵێکیان هەبووە لەوەی کە فێریان کردووە بەرەو پێشەوە بڕوات خۆی بە بەسەریانە بە گەورە ئەزانێت یا پۆزیان بەسەرایە کاتێک ئەزانیت لە پڕێکا تێ ئەکەوێت. بۆیە مەوزوعی لەخۆبایی بوون لەگەڵ متمانە بوونا یانی دەروونناسەکان زۆر جوان تەفسیریان بۆ کردووە ئەڵێ تەنها تاڵە موویەک لە بەینیایەتی تاڵە موو یانی یەک تاڵە موو لە بەینی لەخۆبایی بوون و متمانە بوون چونکە دایمە عەودەتەن ئەو کەسانەی متمانەیان بە خۆیان هەیە ئەیان بینی یانی کەسایەتیەکی ها هەر لە جسم و هینیشا بیبینە دایمە ڕێک ئەڕوات و متمانەی بە خۆی هەیە کە قسە ئەکات هەستەکەی کەسێکی متەکەبیرە بەس واش نییە بەڵام لە خۆ بایی بوونەکە پێوەی دیارە یانی لەوانەیە کەسێکی ئەوەندە هینیش نەبێت شەخسیتی ئەوەنە بەرز نەبێت بەڵام یەکسەر پێوەی دەرئەکەوێت بۆیە بەو شێوە یانی کەسانی وەکو شکسپیر زانیوێتی کە بەرەو کوێ ئەڕوات و یەشتا هەر ئەبێت هەوڵ با لە ژیانیا. باش وەک دوا پرسیاری من لە بەڕێزت، جەنابت باسی کۆمەڵێک خاڵت کرد کە ئێمە بتوانین بەوانە خۆمان بەهێزتر کەین لە ڕووی متمانە بەخۆییەوە پلانمان هەبێت و کۆمەڵێک خاڵی دیکە بەڵام کەسی وا هەیە بۆ نموونە خوێندکارێکە ناوێرێت دەست هەڵبڕێت تەنانەت ئەگەر بشزانێ وڵامەکە چییە کەسی وا هەیە بۆ نموونە ناتوانێ باش بڕیار با ئەڵێن فڵان شوێن هەیە تۆ ئەتوانی بڕۆیت ئەو پۆستە بەدەست بێنی یەعنی دوودڵیەک و شکێک هەمیشە بەرۆکی ئەگرێ کۆمەڵێک تەکنیک هەیە لەوانەیە بەدەر لە پلان و ئەوانە ئەبێت ئەمانە هەر ڕەچاوی بکەن ئەو تەکنینکانە بە شێوەیەکی گشتی چیە بۆ نمونە من بیستومە ئەڵێن وەرزش کردن باشە سەما کردن باشە ئەمانە تا چەند دەورە بینێت؟ خۆی ئەوانە ئاساییە بەڵام باشترین شت ئەوەیە مرۆڤ وەکو باسم کرد خۆ ئامادەکردن بۆ ئەو کارەی کە ئەتەوێ بیکەی یانی challenge ێک یانی هەمیشە پێش ئەوە خۆت بەرەو پیری ئامادە بچێ. بکەی بە جوانی چە من بۆ ئەم بەرنامەیە کە دێم ئەگەر خۆم ئامادە نەکردبێت لە ڕێگا دنیایە پرسیار و دوودڵی و ڕاڕام بۆ دروست ئەبێ ئەبێ پرسیارەکان چی بێت ئەبێ ئاخە کاک پشتیوان چۆن بێ قسەکەی جەنابت ئێستا جەنابت ماشەڵا لەگەڵ ئەوەی کە زۆر پڕ لە زانیاریت متمانە بە خۆیشت هەیە لانەیە هەنێک جار میوانێک بێتە لای ئێمە زۆریش ئامادە بێت زۆریش بزانێت لەسەر بابەتەکە بەڵام کاتێک کە چون متمانە بە خۆی نیە قساکە دەمی وشەکانی دەمی لانەیە تەتەڵە ئەکات بەڕاستی بۆ خۆی ساغ نابێتەوە. ئەگەڕێتەوە بۆ جۆری کەسێتیەکە ئەو جۆری کەسایەتیانە سروشتی خۆی وایە و ناشگۆڕێ کەسە هەستی ئێمە لە هەستی و هەستەوەرەکانمان هەیە هەستیەکان ئەوانەن کە بەردەوام دایمە ڕوویان لە چیە ڕوویان لە داهاتووە بەردەوام خۆی وەکو کەسێکی سەرکەوتوو ئەبینێ بۆیە بینی دایمە متمانەی بە خۆیە بەس تەکنیکێک هەیە ئەتوانێ ئینسان بیکات فەرموو. بەڵێ. کە زۆر سەرکەوتوو ئەبێ تیایا زۆر سەرکەوتوو ئەبێ تیایا من خۆم یانی بە تەجروبە لە خۆم خودی خۆما ئەوەم کردووە فەرموو. قسەکردن لەگەڵ خودی خۆت قسەکردن لەگەڵ خودی خۆت وات لێ ئەکات متمانە بەخۆبوونت زیاد ببێت یانی بەردەوام لەوانەیە جاری وا هەیە بچیتە بەردەم ئاوێنەیەک ئەمە شێتی نییە لەوانەیە لە کۆمەڵگای ئێمەیا بڵێن ئەم مرۆڤە شێتە ئەوە چیە قسە لەگەڵ خۆی ئەکا یانی گەر خێزانەکەت بتبینی ئەوە چیە پشتیوانەوە تێک چووە بەیانی قسە لەگەڵ کێ ئەکەی زۆر زەرورە مرۆڤ لەگەڵ خودی خۆیا قسە بکات بۆیە باشترین تەکنیک ئەوەیە یانی قوتابی کە ترسی نییە. ترسی لەوە هەیە بچێتە بەردەم ئاوێنەیەک خۆی لەگڵ خودی خۆیا قسە بکات و سەیری خۆی بکات بە خۆی بڵێت بڵێت تۆ کەسێکی زۆر سەرکەوتویت تۆ کەسێکیت سەعی خۆتت کردووە متمانەت بە خۆت هەبێت بەردەوام دەرەجەیەکی باشیش ئەهێنی دڵنیابە یانی ئەو دڵەڕاوکێی نامێنێت یانی ئەم تەکنیکە بۆ هەموو کەسێک ئەڕۆیتە دەرەوە بۆ هەر شوێنێک ئەڕۆیت یانی جاری وا هەیە دە جار ئەگەڕێیتەوە سەیری ئاوێنەکە ئەکەی ئەرێ تۆ بڵێی قژم ناشرینە ڕا ڕا یانی لە نەخۆشی چی جیایەکاتەوە وەسواسی قەهری هەیە لە علم النفسا وەسواسی قەهری نەخۆشیە یانی کەسێک هەیە خودی خۆی وەسواسە دایمە دڵەڕاوکێی هەیە و گومانی لە هەموو شتەکان هەیە ئەمە نەخۆشیە پێویستی بە چارەسەرە و بچێتە لای دکتۆر بەڵام کەسانێک کە دڵەڕاوکێیەکیان هەیە لە بڕیارێکا تۆزە زەعیفن ئەمە نەخۆشی نییە ئەمە ئەتوانرێت بەو شێوەیە چارەسەر کرێ لەبەردەم ئاوێنەیەکا بوەستێت و لەگەڵ خودی خۆیا قسە بکات تۆ ئازایت تۆ ئەتوانی ئەم بڕیارە بەی دڵنیابە یانی کە ئەمەی تکرار کردەوە بە ئاسانی چارەسەر ئەبێت تەنانەت یانی ئەمە لە کتێبێکا باسیان کردوە ئەڵێن کابرایەک توشی نەخۆشی سیل ئەبێ لە هندستان یانی واقعی ڕووی داوە ئەمە خەیاڵ نییە لەوانەیە هەندێک کەس بڵێ ئەمە گەشەپێدانی مرۆیە ئەم کەسەی کە قسە ئەکات چۆن ئینسان ئەتوانێت لە دڵنیابە یانی ئەمە ڕوو ئەدات من لە خودی خۆما ئەوەم کردووە سەرکەوتوو بووم کابرا تووشی نەخۆشی سیل ئەبێت پێی ئەڵێن چارەسەرێ نییە هیچ چارەسەرێکت نەماوە تۆ دوای سێ مانگی تر سییەکانت بە کەڵک نەماوە و ئیتر لەوانەیە وەفات بکەیت. ئەڕوات هەموو ڕۆژێک لەبەردەم ئاوێنەیەکا ئەوەستێت و خۆی بە خۆی ئەڵێڵێ تۆ هیچت نییە. تۆ هیچت نییە. نەخۆش نیت. یانی متمانە بەخۆبوونی بۆ زیا ئەکات. وای لێکا ئەم گومانەی نەمێنێ ئەو قسەی دکتۆر لە مێشی خۆی دەربکات. بۆیە بەخوا هەموو ڕۆژانە بەردەوام بەخۆی ئەڵێ لە تۆ هیچ نییە نەخۆش نی دوای سێ مانگەکە ئەچێتەوە بەلای دکتۆر نامرێ ئەچێتەوە بەلای دکتۆر کە فەحسی بۆ ئەکات سێرەکات چا بۆتەوە ئەڵێ چووی بۆ چ وڵاتێ چ عیلاجێکت خوارد ئەڵێ هیچم نەکردووە تەنها ئەم کردەوەیم کردووە بۆ یعنی مقاومەی جسم بەمە بەرزەبێتەوە ئەو کەسانی کە شێرپەنجەیان هەیە تەنانەت لە نەخۆشی هیوا یعنی فێری ئەوەی ئەکا بۆی مقاومەی جسمت بەرز بێتەوە، بەرگری جسمت بەرز بێتەوە جەستەت، ئەبێت بەردەوام هانی خۆت بەیت. کارکردن لەسەر خودی خۆت. کارکردن لەسەر خودی خۆت، کەواتە ئەوەی کە ڕاڕایە متمانەی بە خۆی نییە، کار لەسەر خودی خۆی بکات، بەردەوام بە خۆی بڵێ تۆ کەسێکی متمانەت بە خۆت، کەسێکی ئەرێنی، کەسێکی ئازای، مناڵە ها منداڵ، یانی بەردەوام لە مناڵیەوە کە پێی ئەڵێی تۆ ئازای تۆ متمانەت بە خۆت هەیە تۆ زیرەکی کاتێک دەزانم تەلەبەیە زیرەک دەرئەچێ مامۆستا لە پۆلایسە من سیمینارێکم هەیە لە مەکتەبەکان بۆ مامۆستاکە بەڕێزەکانی ئەکەم یەکێک لەو خاڵی تەرکیزی ئەخەمە سەر کە مامۆستا لەگەڵ قوتابیا بەکاری بێنێ مەوزوعی هاندانە ئەڵێم تەلەبەیەک ئەو قسەی بەڕێزت کردی تەلەبەیەک ئەگەر ئاوا دەستی بەرز کردەوە ها دەست بەرزەکاتەوە دەست بەرز ناکە متمانەی بەو سەعیەی خۆی نییە ئەگەر شتی وات بینی هەڵیسێنە بۆ چونکە یا ئەترسێت متمانەی بە خۆی نییە یا شەرمەکات شەرم لەوەی کە هاوڕێکانی گاڵتەی پێ بکەن گاڵتەی پێ بکەن بڵێن نەیزانی بۆیە زەڕورە یانی تۆ ئەم متمانەی بۆ دروست بکەی بەو شێوەیە کەواتە کە مرۆڤ توانی خۆی بڕوا و لەگەڵ خودی خۆی ئەو گفتوگۆیە بکات دڵنیا بە یانی نایمێنێت ئەوە کارێکی زۆر گرنگە و زۆر جاریش بەپێی جۆری مرۆڤەکان دەربڕینەکان واخود متمانە بەخۆبوونەکان گۆڕانکاری بەسەرایەت، هەندێ مرۆڤمان هەیە لەوانەیە نەتوانێت پێنج دەقە قسە بکات، بەڵام ئەتوانێت چەندین کتێب بنووسێت، بە چەندین بڕوا دڵنیاییەوە. متمانەی جوانی بە خۆی هەبێت و چەندین شتی باش بنووسێت. ئەمانە زۆر گرنگە. بە هیوای ئەوەی کە هەموومان بتوانین کار لەسەر خودی خۆمان بکەین، ئەو ئاوێنەی ان شاء بەڕێزت اللە. باسیەکەیت هەمیشە بێتە بەشێک لەو هاوکاریانەی کە ڕۆژانە ئێمە ئەگەر کۆمەڵی خاڵی لاوازمان هەبێت خودی خۆمان بەهێز کەینەوە نەک لەگەڵ لایەنە نەریەکان نەرێنیەکانا بین کە خەڵک پێمان ئەڵێ بە دووبارە سوپاس دڵنیاییەوە. بۆ بەخێر کاک بێیت. پشتیوان سپاس بۆ زۆر زۆر ئێوەش. خۆشحاڵ زۆر بووم سپاس بۆ زۆر زۆر ئێوەش. بەخێر بێی.